سڵاوتان لێبێ بینەرانی خۆشەویست، بەیانیتان باش. ئەمڕۆ لەگەڵ دکتۆر کاردۆ ئیبراهیمم، پسپۆڕی نەخۆشیەکانی دڵە. باسی ئازارەکانی سنگ ئەکەین، دواتریش پەیوەستی ئەکەین بە گرفتەکانی دڵەوە بە جەڵتەی دڵ. دکتۆر بەیانیت باش، بەخێر بێیت. بەیانی جەنابت و کارمەندانی کوردسات باش، لەگەڵ بینەرانیش. سوپاس بۆ بەڕێزت. پێمان بڵێی ئازاری سنگ بە گشتی بە پێی تەمەن ئەگۆڕێ یاخود بە پێی شوێنەکەی فەرقەکەت یا خۆی هەردووکیەتی؟ کاک دکتۆر ئازاری سنگ بابەتێکە قسە زۆر هەڵەگرێ چونکە ئازاری سنگ پەیوەندی بە دڵیشەوە هەیە و پەیوەندی بە هەندێ ئەندامی تریشەوە کە لە دەوروبەری دڵن بۆ نموونە هەندێ حاڵەت هەیە پەیوەندی هەیە بە ئازاری بۆنە سییەکانەوە بە ئازاری سنگ دەبێ کە یەکێ نەخۆشی سییەکانی هەبێ. هەنێ جا هەنێ کەس هەیە کە تەشەنوجی پەراسووەکان و ماسولکانی سنگی دەبێت بۆنە حەرەکەیەکی غەڵەت دەکات سەرمای دەبێت یا بۆنە ئازاری بۆنە فەقەرات دێ و ئازارەکە یەتە خوارێ بۆ سنگ بەڵام ئەوەی کە گرنگە لە حاڵەتەکانا ئەوەیە کە ئەگەر ئازارەکە پەیوەندی بە دڵەوە هەبێت ئەمە ترسناکە دەبێ زوو بە دوایدا بڕۆیت و چارەسەر بکرێت باشە ئینجا ئازارەکانی سنگ بۆمان ئەوەی کە جیا بکەیتەوە بەڵێ بەڵێ. ئەوەی کە گرنگە ئەگەر چۆن بزانین کە ئەمە پەیوەندی بە دڵەوە هەیە ئەو ئازارانەی سنگ کە پەیوەندی بە دڵەوە هەیە زیاتر ئازارەکە لە ناوەڕاستی سنگا دەبێت چونکە ئێمە خۆمان دەزانین بۆ نمونە دڵ بەشی زۆری لە ناوەڕاستی سنگا بەشێکی دەکەوێتە لای چەپەوە لەبەرئەوە ئازارەکە بە زۆری لە ناوەڕاستی سنگا دەبێت ئازارەکە بە شێوەیە دەبێ وەک وایە چەقۆیەکی پیا بکەی وەک وایە بۆکزێکی لێ بەی یا وەک وایە بەردە لەسەر سنگ هەست دەکا کەسەکە ئەڵێ دڵ قورسە. سنگم تونگە خەریکە ئەتەقێ بۆ نمونە ئەنجا هەروەها ئازارەکە هەنێ کات بڵاو دەبێتەوە بۆ بەشی بۆ نمونە لای قۆڵی چەپ شانی چەپ یا بۆ نمونە چەناگە یا پشت و هەروەها هەندێ جار پەیوەندی هەیە ئەوی کە زۆر گرنگە پەیوەندی هەیە بە هیلاکیەوە یا بۆ نە توڕە بوونە بۆ نە کەسەکە کە هیلاک دەبێ بۆ نە بە قادرمەیەکا سەرەکەوێ یا 100 مەتر دەڕوات ئازاری بۆ دروست دەبێ ئەبێ دەقەیە دوو دەقە بوەستێ باش ئەبێ دیسان دەست پێ ئەکاتەوە و دووبارە بوونەوەشی هەیە واتە ئازارەکە چەند جارێ دووبارە دەبێتەوە هەنێ جار پەیوەندی هەیە بە هەندێ نیشانەی تر بۆ نە هەناسە تونگی سەرگێژی هێڵنج و ڕشانەوە. و هەروەها هەندێک کات پەیوەندی هەیە بە یا بۆ نمونە ئازارەکە هەنێ کات ئەوەی کە پەیوەندی بە دڵیشەوە هەیە هەر لە سنگا دەرناکەوێت بۆ نمونە هەنێ کەس هەیە لە دەوری مەعیدەی دەردەکەوێت ئازارەکە. باش دکتۆر. ئەمە وەکو ئەوەی کە جیا بکەینەوە کە ئازاری سنگ پەیوەندی چۆن بزانین ئایا پەیوەندی بە دڵەوە هەیە یا پەیوەندی بە دڵەوە نییە. جار هەیە یەکێک ئەڵێ بریسکەیەک بە سنگما هات و نەما هەندێ جار ئازاری گەدە 100% لەسەر سنگ دروست دەبێت لە ناوەڕاستی سنگ. ئەمانە چۆن جیا بکەینەوە؟ چ جۆرە ئازارێک پێویستی بە سەردانی ڕاستەوخۆی نەخۆشخانە هەیە؟ بەڵێ خۆی ئەوەی کە باست کرد وەکو بریسکە ئەوە هەندێک کەس ئەو شتەی بۆ دروست دەبێت بە تایبەتی ئەگەر ناوەڕاستی سنگ نەبێت و شتەکە کاتییە و پەیوەندی زۆر بە هیلاک بوونەوە نەبێت وەکو ئەو شتانەی کە وتمان ئەمانە زۆر ترسناکی کەمترە بە تایبەتی لە شوێنێکی زۆر دیاری کراوە بێت بەڵام و ئەوەی کە زۆر گرنگە ئازار وەک وتم ئازارەکە لە ناوەڕاستی سنگە و هەروەها ئەو کەسە کە خۆی کەسەکە دەزانێت بۆ نمونە من نەخۆشم بینیوە کە هاتووە دەڵێ دەڵێ ئازارەکە و لە کوێیە یەکسەر دەست دەخاتە سەری بە شێوەیەکی لەم شێوەیە ئەم شێوەیە یەکسەر هی ئەوەیە کە بچێ بەڵام بۆ نمونە هەندێک کەس دەڵێ وەڵاهی بەقەدەر شتێکی بچووک لێرەمە یا لە شوێنێکی تایبەتی سنگە ئەمانە کەمتر بەرەو ئەوە دەڕوات ئەوەی کە وتم ئەو نیشانەی هەبێت لەگەڵیا یانی بۆ نمونە ئازار و ئازارەکەی هەبێت. و یا ئەو نیشانانەی هەبێت کە وتم بۆ نە هەناسە تونگی یا لەگەڵیا بێت و ئەوەی کە گرنگە بۆ نمونە ئەگەر ئەو کەسانە بێت کە هەنێ ترسناکیان هەیە بۆ ئەوی کە دەمارەکانی دڵیان تەسک بێتەوە بۆ نمونە ئەو کەسانەی کە زەختیان هەیە و ئەم جۆرە ئازارانەیە وا زەڕورە کە بچن بۆ نەخۆشخانە یا سەردانی پزیشک بکەن ئەوانەی شەکرەیان هەیە ئەوانەی جگەرەخۆرن. ئەوانەی چەوری خوێنیان بەرزە، ئەوانە کەسانەی کە قەڵەون، یا ئەو کەسانەی بۆ نمونە ئەگەر لە خێزانەکەیانە کەسێ جەڵدەی دڵ لێ یاوە یا کەسێکیان بۆ نمونە قەستەرەی بۆ کراوە ئیحتیمال هەیە ویراسی ئەمانیش موشکیلەیەکی دەمارەکانی دڵی هەبێ لەبەرئەوە کە هەر جۆرێ لە ئازارەکانی تیا دەرکەوت وا باشترە کە سەردانی نەخۆشخانە یا سەردانی پزیشکی پسپۆری نەخۆشیەکانی دڵ بکات. زۆر باشە بینەرانی خۆشەویست ئەمەوێ ئاگادارتان کەم بەداخەوە وەکو زۆربەی جار ڕەنگە هاوڕێیان و هاوکارانمان بیریان چوبێ کە بنوسن پرسیارەکانتان بنوسن لە فەیسبوکەوە ئێمە لە تۆڕی کۆمەڵایەتی فەیسبوک ئێستا ڕاستەوخۆ لەگەڵتانین لە page ی فەرمی کوردسات ئێوە توان لە comment پرسیارەکانتان بۆ پزیشکی پسپۆڕی دڵ بنوسن و منیش وەڵامی پێویستتان بۆ وەرگرم. دکتۆر پێمان بڵێی هەندێ جار قەینا با دڵەکە دانێین هەندێ جار ڕەنگە جەڵتەی دڵ بەبێ ئازار بێت ئەم حاڵەتە لە کێیا زۆر باوە کێ بێ مشوری خۆی بخوا گەر شتێکی وا هەبوو؟ خۆی دوو شت دێ بەڕاستی زۆر گرنگە ئەو بابەتە هەنێ کە دێ هەنێ جار هەیە کە کەسەکە جەڵدەی دڵی دار ئازاری نییە. بەڵێ. یا بۆ نموونە هەندێ نیشانەی تری هەیە بەڵام بەبێ ئازاری سنگی هەبێ کە باسی ئەکەین بۆ نموونە بەتایبەتی ئەو کەسانەی کە قەڵەون. یا هەندێک جار لەو کەسانەی کە شەکرەیان هەیە بۆ چەند ساڵێکی زۆر شەکرەیان هەیە ئەمە بینیومان کە نەخۆشەکە هاتووە هەندێک شتی تێ بۆ نە سەرگێژیەکی بەسیتی هەبوو یا بۆ نە سەرئێشەیەکی هەبووە بەڵام کە تەختیتی هێڵکاری دڵی بۆ کرا یا کە ئیکۆی بۆ کرا و کە فەحسی خوێنی بۆ کرا دەرکەوتووە کە ئەمە جەڵدەیەکی زۆر بەقوەتی هەیە و بەڵام کەسەکە هەستی بە ئازارەکە نەکردووە. چونکە ئازاری سن شتێکە کە ئەبێ هەستی پێ بکا کەسەکە هەستی پێ نەکردووە لەبەرئەوە زۆر زەرورە بەتایبەتی وەکو وتم ئەو کەسانی بۆنە کە قەڵەون و بەتایبەتی هەنێ ترسناکیان هەیە یا بۆنە ئەو کەسانی کە شەکرەیان هەیە خۆیان ئەگە هەنێ نیشانەی کە تیا دەرکەوت کە نیشانە پێشتر نەیان بووبێت وەکو وتم بۆنە سەرگێژیە نەوعێ لە هەناسە تونگیە یا بۆنە هێڵنج و ڕشانەوە عارەقکردنەوەیەکی سار ئەگەر ئازارێکی سنگی تایبەتیشیان نەبێت کە ئێمە باسمان کرد وا باشە سەردانی پزیشک بکەن بۆ هێڵکاری دڵ بکەن یا ئیکۆیە بکەن بەلایەنی کەمەوە و هەروەها هەر لەو بابەتەشا شتێکی تر هەیە کە زۆر گرنگە هەندێک کات هەیە کە جەڵدەی دڵ ڕوودەدات بەتایبەتی جەڵدەی بەشی پشتەوەی دڵ کە دەماری بەشی پشتەوەی دڵ دەگیرێت ئەمە بەتایبەتی بەزۆری لە گەنجا دەبێت ئازاری سنگیان نایە بەڵکو ئازاری دەوری گەدەیان دەبێت، ئازاری مەعیدەیان دەبێت، لەبەرئەوە کەسەکە. بەس ئازارێکی توندە وانیە؟ ئازارێکی توند دەبێت، کەسەکە هەندێک کات وا دەزانێت بۆ نموونە کە ئازاری مشکیلەی گەدەیەتی جاری وایە دەچێت عیلاجیش وەردەگرێت بۆ گەدەی، لەبەرئەوە ئەمە زۆر ترسناکە لەبەری بەزۆری لە گەنجا دەبێت هەندێک کات دەبێتە هۆی مردنی کەسەکە لەبەری دوا دەکەوێت، چونکە خۆت دەزانیت جەڵدە چەند نەوعێکی هەیە، نەوعێکیان هەیە کە دەماری خوێنەکە بە تەواوی دەگیرێت، ئەم کەسانە دەبێت لە ماوەی سەعاتێ بۆ سەعات و نیوێک قەستەڕەیان بۆ بکرێت ئەو دەمارە بکرێتەوە، ئەگەر نەکرێتەوە تەئخیر بێت یا دەبێتە هۆی تێکچوونێکی گەورە لە دڵا بۆ لە مستەقبەلا یا کەسەکە دەمرێت، وەکو ئەوەی لەم ماوەیە بینیمان چەند کەسێ هەر بە گەنجی لە پڕێکا جەڵدە لێیان دەدا و دەمرن. کەواتە دکتۆر چی بکەین ئەوانەی کە ڕەنگە گەنجیشن ئێستا بترسن بڵێن حاڵەتێکی لەو بابەتە ئەشێ ڕووبات. لە چ جۆرە گەنجێک لە چ جۆرە کەسێک کە تەمەنێکی گەنجی هەیە ئەشێ جەڵتەی دڵ ڕووبات؟ خۆی بەڕاستی شتێک هەیە گرنگە یەکەم ئەوەی کە وتم پێنج ترسناکیمان هەیە بە سەرعی دەیڵێمەوە ئەوەی زەخت، شەکرە، هەیە یا جگەرەخۆر یا قەڵەو یا چەوری بەرزە یان لە خێزانەکەیانا کەسێک جەڵدە لێ یا قەستەری بۆ کرا یا لە خێزانەکەیانا کەسێک بە گەنجی وەفاتی کردووە بە بێ ئەو یا بۆ نە جەڵدە لێ یا سەبەبەکەی نەزان بە بێ هۆکارێکی دیاریکراو ئەمانە زەرورن کەسەکانی خێزانەکە سەردانی پزیشکی پسپۆری دڵ بکەن. چەند ساڵ جارێک؟ بۆ نموونە بەلایەنی کەمەوە جارێ بچێت ئەگەر دوای بۆ نە لە دوای ئەگەر هیچ نیشانەیەکی خۆی هیچ نەخۆشی لە دوای 45 ساڵیەوە زەرورە ئەگەر یەکێ لەم شتانەشی هەبێ وا باشتر لە دوای 40 ساڵیەوە ئەگەر هۆکاری ترسی هۆکاری بۆ ماوەیشمان نەبێت وا باشتر زووتر بڕوات بۆ نمونە جارێ بەلایەنی کەمەوە فەحس بکات و دواتر ئەگەر نیشانەی هەبوو ئەو کاتە دەتوانێت سەردان بکات. باشە دکتۆر با بێینە سەر پرسیاری بینەران چونکە پرسیارێکی زۆر هاتووە کەسێک ئەڵێ لای چەپم ژان ئەکات و هێڵکاری دڵ و پشکنینی کردووە وتویانە دڵت 137 جار لێدا لە خولەکێکا ئایا ئەمە هۆکارەکە پەلە پەلی دڵەکە و ئازاری بۆ دروست خۆی کاک دکتۆر ئەوەی کە گرنگە لە نەخۆشیەکانی دڵە تەنها بە یەک شت شتەکان دەرناکرێت بۆ نمونە هەنێک کەس هەیە دەڵێ من هەموو شەش مانگ جارێ فەحسی عامەکەم دڵم لەواچێ سەلامەت بێت ئەمە لەواچێ بۆ شتی ڕاستە یا بۆ نمونە بەس هێڵکارێکی دڵ کافی نییە هەنجا پێویست دەکات کە بێ ئیکۆشی بۆ بکرێ هەمووی تەواوکەری یەکن و هەندێک کات پێویست دەکات بۆ ئەگەر ئیکۆ شتێکی وا نەبینی پێویست دەکات بۆ ئەشعەی تەنووری دڵ بگیرێت بەڵام ئەم کەسەی کە ئێستا باسی ئەکا ئازاری لای چەپی دڵی هەیە ئێمە وتمان زیاتر ئازاری ناوەڕاستە بەڵام مەرج نییە کە یەکی ئازاری لای چەپیشی هەبوو پەیوەندی بە دڵەوە نەبێت بەڵام ئێمە دەڵێین زۆربەی نەخۆشەکان بەڵام کەسە کە باس دەکات لێدانی دڵی زۆرە ئیحتیمال هەیە ئەمە پەیوەندی بە زیاد لێدانی دڵەوە دەبێت چونکە ئەو کەسانەی کە لێدانی دڵیان زۆرە هەنێ جار نیشانەکانی وەکو ئازاری سنگ یا وەکو تەنگە نەفەسی لەگەڵیا دەردەکەوێت ئەوەی کە پێویستە فەحسی خوێن زەڕوورە، هێلکای دڵ زەڕوورە، ئیکۆ زەڕوورە. کەواتە پشکنینی زیاتری ئەوێت. وە هەنێک کات لەمانەیە بۆی بزانێ ئایا کە ئەمە لێدانی دڵی زۆرە، هێلکای دڵی 24 ساعەتی یا 48 ساعەتی هۆڵتەری پێ ئەڵێن بۆی دادەنێ ئەو کاتە سەیرەکەی بزانی ئەو لێدانی لێدانی دڵە زۆرە تێکچوونێکی کارەباییە یا تێکچوونێک یا هەر لێدانێکی زیایی ئیعتیادییە چونکە هەندێک جار پەیوەندی ئەو بە دڵەوە دەبێ. دکتۆر پرسیارێکی وردتر هاتووە ئەڵێت لە دوای شەبەکە و باڵۆن پێیان وتوم ئەسپرین بەکار بێنە بەس خۆم ئەسپرین گەدەم تێک ئەیات چ بەدیلێکمان هەیە؟ خۆی ئەسپرین هەیە و حەبی تریش هەیە لەگەڵیا بەڵام ئێستا نەوعێکی ئەسپرین هەیە کە چەند ساڵێکی هەر هەیە وەکو واز مغەلەفی پێ دەڵێن ئەو بە نەوعێ دروست کراوە کە ئازاری گەدە نادات بەڵام ئەو کەسانەی کە شەبەکە و باڵۆنیان بۆ دانراوە زۆر زەورە بەکاری بێنن چونکە ئەوە ڕێگری دەکات لەوەی کە. ئەو شەبەکەیە بگیرێتەوە، چونکە هەر کاتێ بگیرێتەوە ئەو کاتە خەتەریاتی لە جەڵدەکە زیاتر دەبێت کە پێشتر هەیبووە. باشە کەواتە بێ بەکاری بێنێت و بەکاری بەڵام بێنێ بەس جۆرێکی هەنێ نەوع تایبەت هەیە هەیە. و محاوەلە بکات بۆ نمونە نیوەڕوان بیخوات دوای نان خواردن بێ نانێکی باش بخوات ئەنجا حەبەکە بخوات. لەسەر سکی ناشتا لەسەر نەبێت. سکی بەتاڵ نەیخوات. بەڵێ دکتۆر کەسێک جگەرە کێشە هەر پرسیاری کردوە ئەڵێ پەراسوی لای چەپم بەشی سەرەوەم یەشێت بەڵێ. ئەمە ئەڵێ پەیوەندی بە جگەرە کێشانەکەوە هەیە یا دڵەوە خۆی کاک بەڕای بەڕێزت ئەمە وەکو بەڵێ پرسیارێکی زۆر خۆی کاک گشتی دکتۆر هاتوو. بەڕاستی جگەرە یەکێ لە ئەتوانین بڵێین یەکێ یا یەکەم شت یەکێ لەو شتانەی کە مرۆڤایەتی دروستی کردووە کە زەرەرێکی زۆر زۆری بۆ خەڵک هەیە مەسەلەی جگەرەیە. بەڵێ. جگەرە بە هەموو شێوەیەک ئێمە داوا لە خەڵک کەین کە جگەرە نێرگەلە نەخورێ لەبەری زەرێکی زۆری هەیە بەڵام ئەو کەسە مادەم جگەرە ئەخوات وا باشترە بە هەر شێوەیەک ئەگەر ئازاری هەبێت سەردانی پزیشک بکات بۆ دڵنیابوونەوە لەوەی کە ئایا بزانێ ئەو ئازارە پەیوەندی بە دڵیەوە هەیەتی یان نا، چونکە من وەکو وتم هەنێ جار پەیوەندی هەنێ کەسی ئازارەکەی مشکیلەی دڵیشی و ئازاریشی نییە، ئازارەکەی بە شێوەی لە شێوەکان دەرەکەی بۆ نە دەوری گەدە یا لەو شوێنانە دەرەکەی، لەبەر مادەم جگەرە خۆرە وا باشترە کە سەردان بکات بۆ دڵنیایی خۆی باش پشکنین بکات. کەسێک ئەڵێ ئازاری لای چەپی سنگم هەیە ساڵ و نیوێکە بەڵام لە جوڵەیا ئازارەکە دروست دەبێت ئایا ئەمە ئازارێکی ماسولکەیە یاخود خۆی شتێکی دوو دیکە بێت؟ مەسەلەی جوڵەکە دوو شتە ئەگەر مەبەستی لە جوڵەی قۆڵ و سنگ بەڵێ. و ئەمانە بێت ئەمە ئیحتیمالێ پەیوەندی بە تەشەنوجەوە بێت ئەگەر پەیوەندی بە جوڵەی کەسەکەوە بێت کە ئەڕوات لە وەکو پێشتر هیلاک باسم بوونە کرد بەڵێ. پەیوەندی بە هیلاک بوونەوە بێت بەڵام لە هەردوو حاڵەتەکەیا من پێشتریش بۆیە باسم وتم ئازاری سنگ هەندێ جار پەیوەندی بە نەخۆشی ترەوە هەیە لەبەرئەوە وا باشترە بۆ دڵنیایی ئەگەر پەیوەندی بە دڵەوە هەبێت ترسناکی زیاتر دەبێت زوو لەبەر وا باشترە کە یەکی ئاوا بێت سەردان بکات سەردانی پزیشک بکات بۆ ئەوەی پشکنینی پێویستی بۆ بکرێت بۆی دڵنیا بینەوە کە پەیوەندی بە دڵێوە هەیە یان نا. باشە ئەوانەی گرفتی دڵیان هەیە و دایکی دووگیانن چی بکەن؟ ئەوە دەبێت خۆی هەنێ کەس هەیە پێشتر پێش ئەوەی دووگیان بێ مشکیلی دڵی هەبووە ئەوە تەئکید پێشتر سەردانی کردووە دەبێت لە کاتی دووگیانیەکەشا سەردان بکاتەوە و ئەو کەسانەی کە دووگیانن هەنێ جار هەنێ نیشانەیان دەبێت کە نازانێت ئایا پەیوەندی بە دووگیانیەکەوە یا بۆ هەنێ جار ئازاری سنگ یا هەنێ جار تەنگەنەفەسی هەنێ جار خێرا لێدانی دڵیان هەیە ئەمە هەنێ جار پەیوەندییە بەو زەختەوە کە لە سکیانە دروست دەبێت و زەخت دەخاتە سەر سنگیان، بەڵام هەنێ حاڵەتیش هەیە کە لە کاتی دووگیانی تەنانەت چەند هەفتەیە دوای دووگیانیش تووشی لاوازی دڵ دەبن، لەبەرئەوە وا باشترە ئەگەر نیشانەیەکیان هەبوو و دڵنیانە یا پێشتر لە لە سکی تریان کردووە ئەو شتانەیان نەبووە سەردانی پزیشکی پسپۆری دڵ بکەن بۆی هێڵکاری دڵ یاخود ئیکۆیان بۆ بکرێت بۆی دڵنیا بینەوە. باشە دکتۆر کەسێکی 32 ساڵ پرسیاری کردووە ئەڵێ هەندێ جار ئازارێکی ئەوەندە توندی سەر سنگ لای چەپی بۆیە کە هەتا هەناسەدانیشی بە ئیسراحەت ناتوانێ بدا. خۆی ئەمە کەسێکی گەنجە بەس وەکو وتم گەنجی ڕێگر نییە لەوەی کە بڵێ ئەم کەسە نەخۆشی دڵی نییە چونکە هۆکاری بۆماوەیی هەیە و هەروە ئەو شتانەش هەیە کە ئێستا بۆ نە خەڵک چەورییەکی زۆر ئەخوا جگەرە ئەخوات یا ڕیازە ناکا قەڵەوی هەیە لەبەرئەوە ئەگەر ئازارەکە زۆر توند بێت و دووبارە بێتەوە وەکو وتم ئەگەر جار هەست بکات پەیوەندی بە هیلاکیشەوە هەبێت بە تایبەتی ئەگەر لە خێزانەکەشیان هەنێ نەخۆشی دڵ هەبێت وا باشترە بە زووترین کات سەردانی پزیشک بکات بۆ ئەوەی یانی ئەوەی کە ئێمە باسی ئەکەین زیاتر دڵنیابوونەوەیە دووەمیش بۆ ئەوەی ئەگەر شتێک هەبێت زووتر ڕێگری لێ بکرێت چونکە بەشێکی زۆری ئەوانەی کە جەڵدەی دڵیان ئەدات شتێ نییە هەر لە خۆیەوە دەمارەکەی دڵ یەکسەر لە یەک کاتا بگیرێت پرۆسەیەکی درێژخایەنە؟ پرۆسەیەکە ئەم پرۆسەیە دەتوانێت لە ئەگەر لە نیوەشیا ڕای بگری کەسەکە نەگاتێ بۆ نە جەڵدە لێی با چونکە ئەوانەی کە گەنجن یەکێ لەو شتانەی کە هینە کە گرنگە بۆچی لە گەنجا جەڵدە لێیان دا دەمرن بەڵام لە پیرا زۆر بە کەم دەبیستی کەسێ جەڵدە لێیاو یەکسەریش بمرێت لەبری ئەو کەسانەی کە گەنجن ئەو کەسانەی کە پیرن لەگەڵ تەمەنا دەمارەکان تۆزێ تەسک بۆتەوە ڕەق بووە لەبەرو هەندێ دەماری تر لەملاولاوە دروست بووە ئەگەر ئەم دەمارە ڕەئیسیەش بگیرێت لەمانە خوێن دەچێ بۆ ماسولکەکەی دڵ لە گەنجا ئەم شتە ڕووی نەیاوە دەمارە ڕەئیسیەکە لەگەڵ گیرا احتمال بەدیلی نیە. بەدیلی نیە تێکچوونی باش. کارەبایی دڵ کەسەکە بمرێت. دکتۆر بینەرێکمان لە بەریتانیاوە پرسیاری کردوە ئەڵێ چەند ساڵ زیاتر لای شان و قۆڵی یەشاوە چۆتە لای پزیشک و حەبی ژێرزمان و سپرایان بۆ داناوە توانە بۆی جەڵدە لێت نایە بەڵێ. ئەمە چی بکات ئەوەندە بەسە یاخود. خۆی ئەو مەسەلەی سپرایە حەبی ژێرزمانەکە مادەیەکە وا ئەکات کە دەمارەکانی خوێن لە جسما بکرێتەوە. بکشێت. بکشێت چونکە خۆی مەسائلی جەڵدە و ئەمانە یا ئەوەی کە پێی ئەڵێن زەبحەش دەمارەکە تەسکە بێتەوە لەبەرئەوە خوێن کەم ئەڕوات ئێمە هەوڵەیەین لەم بەم مەوادە وا بکە کە خوێن زیاتر بڕوا بۆ ماسولکەکەی دڵ ئینجا خۆی مەسەلەی ئەو سپرا و حەبەش خۆی یەکێکە لە فەحسەکان کە هەندێ جار ئێمە بەکاریێن بۆ نە کەسێک کە ئازاری هەیە ئەگەر ئەم سپرایە بەکار بێنێ لە کاتی ئازارەکەی و ئازارەکەی باش ببێت مانای وایە ئەم شتە پەیوەندی بە دەمارەکانی دڵێوە هەیەتی چونکە دەمارەکان دەکرێنەوە و ئازارەکە باش بێ لەبەرئەوە ئەمە خۆی وەکو هینێکیش وایە وەکو تێستێکیش وایە کە بۆ کەسەکە دەکرێت بەڵام ئەم کەسە وا باشتە کە هەم فەحس بکات وەک وتمان هێڵکار فەحسی خوێن هێڵکاری دڵ ئیکۆ و ئەگەر زۆر زەڕوور بێت دەتوانێت ئەشعەی تەنووری دڵیش بگیرێ بۆی دڵنیا بینەوە لە دەمارەکانی دڵی. پرسیارێک هاتووە ئەڵێ مەرجە لە عیادەکان پشکنین بکرێ یاخود لە نەخۆشخانە حکومیەکانیش ئەمانە بەردەستن؟ نا لە عیادەکان هەمووی هەموو فەحسەکان بەردەستە ئێستا وەکو وتم ئەوەی کە گرینگە. لە نەخۆشخانە حکومیەکان؟ لە حکومیەکانیش هەیە لە عیادەکانیش هەمووی هەیە چونکە شتێک کە زۆر گرنگە هەر فەحس گرنگ نییە بەڕاستی مێژوو ئەو قسەی کە لەگەڵ نەخۆشا ئەیکەی وەکو وتم من جارێ نەخۆشێکم بینی کە پێم وتم ئازاری یەکسەر دەستی خستە سەر سنگی لەگەڵ ئەوەی وتی ئازارەکە لێرەیە بەو شێوەیە یەکسەر من ڕەئم چوو بۆ ئەوەی کە فعلا دوایی دەرکەوت کە دوو دەماری دڵی کوڕێکی گەنجیش بوو دوو دەماری دڵی گیرابوو بۆ نمونە لەبەرئەوە یانی هەم مێژووی نەخۆشیەکە مهمە هەم فەحسی کە بۆ نەخۆشەکەی دەکەی هەم فەحسی خوێن یانی ئەمانە هەمووی زەرورە. بەڵام لە هەردووکی هەم لە کلینیک دەکرێت هەم لە نەخۆشخانەش دەکرێت. ئەمانەی کە باسیەکەم بێگومان بۆی بینەرانی خۆشەویستیش ئاگادارم هەمووی پرسیاری بینەرانە پرسیاری خۆمی تیا نیە. قەلەقی کاریگەری لەسەر دڵ هەیە؟ بەتەئکید قەلەقی و هەڵچوون و توڕەبوون و ئەمانە هۆکارێکی زۆر گرنگە چونکە چی ئەکەن لە دڵ؟ خۆی ئەوەی کە یەکێ لە شتە ئینەکان مهیمە کە هەندێ جار بە شێوەیەکی ڕاستەوخۆ کاریگەرییان هەندێ جار بە شێوەیەکی ناڕاستەوخۆ. چۆن؟ بە شێوەیەکی ڕاستەوخۆ ئەوەیە لەگەڵ توڕەبوون و عەسەبیە هەموو دەمارەکانی دڵ کرژەبن واتە خوێن هی هەموو جەسەم بە تایبەتی هی دڵیش واتە خوێن کەم دەچێت بۆ ماسولکەکانی دڵ. بەڵێ باش. لەگەڵ ئەوە هەندێ جار لێدانی دڵ زیا ئەکات کە لێدانی دڵی زیای کرد ماسولکەکانی دڵ پێویستیان بە خوێن زیاترە کە ئەمەش هەندێ جار بە تەواوی پێیان ناگات و بە شێوەیەکی ناڕاستەوخۆش کە ئەمانە کاریگەرییان بۆ لەسەر مێشک دەبێت. چونکە لەگەڵ هەموو توڕەبوون و لەگەڵ هەموو قەلەقییەک و عەسەبی بوونێکا ژمارەیەکی بە ملیۆنان خانەی لەش بە تایبەتی مێشکیش دەمرن لەگەڵیا. لەبەرئەوە ئەمانە بە شێوەیەکی ناڕاستەخۆ کاریگەریان لەسەر دڵ دەبێت، هەر بۆیە ئێستە یەکێ لەو شتانەی کە دانرا بۆ ئەوەی کە ڕێگری بکرێت لە نەخۆشیەکانی دڵ، سەرەڕای پزیشکی پسپۆڕی دڵ، ئەو کەسانە کە ڕێنمایی خواردن دەدەن، دەبێت کەسێک هەبێت کە لە ڕووی سایکۆلۆژییەوە ڕێنمایی بە کەسەکان بکات کە تووشی قەلەقی و هەڵچوون و ئەو شتانە نەبن. لەبەرئەوە قەلەقی هۆکاری هەتا یەکێکە لە هۆکارەکانی ئازاری سنگ. هەنێ کەس هەیە هەر بەهۆی قەلەقیەکەیەوە ئازاری سنگی بۆ دروست دەبێت. دڵ پەلە پەل ناکا لە قەلەقیا؟ بە تەئکید ئەوە واتە کە یەکێ وتم. قەلەق بێ ڕەنگە خەوی لێ نەکەوێ یا. ئەوەی کە وتم یانی یەکێ لە شتەکان ئەوە ئەکات دڵ پەلە خێرا دەبێت. کە دڵیش خێرا بوو هەندێک جار پێویستی بەوە دەبێت کە خوێن زیاتر وەربگرێت، هەندێک جاریش کە لەگەڵا کە دەمارەکان تەسک بێتەوە خوێن کەمتر دەچێت بۆی، لەبەرئەوە بە تەئکید کاریگەرییەکی negative و کاریگەرییەکی خراپی هەیە لەسەر دڵ. پرسیارێک هاتووە ئەڵێت چۆن بزانم دڵم ساخە؟ ئەوەی گرنگە ئەگەر کەسێ بیەوێت دەبێت سەردانی پزیشکی پسپۆری نەخۆشیەکانی دڵ بکات، ئەوەی کە وتم بەو ڕێگە عیلمیەکە دەبێت بڕۆی، یەکەم مێژوویەکی لێ وەرەگری لەسەر خۆی، لەسەر نیشانەکانی، لەسەر خێزانەکەی، پشکنینی خوێن مهیمە، هێڵکاری دڵ مهیمە، ئیکۆی دڵ مهیمە. تا ئێرە باشە، ئەگەر لەمە دڵنیا نەبووین یا هەر شتێک بە شێوەی لە شێوەکانی نەبووین، ئەو کاتە ئەتوانین هەنێ فەحسی تر هەیە بۆی بکەین. وردتر. پرسیارەکە بەو جۆرەیە، هیچ نیشانەیەک هەیە کە هەست بکەین دڵمان ناساخە یاخود بوونی نەبوونی نیشانە ببورە نەبوونی نیشانە لە لەشدا بەڵێ ئەوەی کە پێم ئەبێتە هۆی ئەوەی کە بێخەم بین؟ ئەوەی کە پێم وتی بۆ نمونە ئەگەر لە مەسایلی بۆماوەی بۆ لە خێزانەکە کەسێک جەڵدە لێیە ئەگەر ئەم کەسە هیچ نیشانەشی نەبێ وا باشترە سەردان بکات چێکێکی دڵی خۆی بکات بۆ یەکجار کەسێ لە خێزانەکەیان لە پڕێکا عەمری خوای کردووی کە باسمان کرد یان بۆ نموونە کەسەکە قەڵەوە بەڵام هیچ نیشانەیەکی نییە، بۆ نموونە جگەرەخۆرە هیچ نیشانەیەکی نییە، گەنجێکە و جگەرەخۆرێکە چەند ساڵێکی زۆرە جگەرە ئەخوات، تۆزێ قەڵەویشە لەگەڵیا، وەرزش کەم ئەکات، فەحسێکی کرد تۆزێ چەورییەکانیشی بەرزە بەڵام نە ئازاری هەیە نە هەست بە هیچ ئەکات، بۆ نموونە هەموو شتێکیش ئەکات و هیچ نییە، ئەمانە زەروورە لەبەرئەوەی ئەمانە کۆمەڵێ نیشا کۆمەڵێ شتن کەوا. بە کەسەکە دەڵێن کە ئیحتیمال هەیە تۆ لە مستەقبەلا دەمارەکانی دڵت تەسک بێتەوە یا بگیری یا تووشی جەڵدەی دڵ بی کە ئیحتیمال هەیە مردنیش ڕووبات. لەبەر بە تایبەتی لە گەنجا زۆربەی بەشێکیان ئاز هەست بە وەکو وتم هەست بە ئازار و یان نیشانەیەکی دیاریکراویان نییە یا بۆ نمونە گەنج زیاتر تەحەمولی شتەکان کە بۆ ناگە ئازارێکی بەسیتیشی هەبێ کەمتر وەکو کەسێکی پیر بەدوایا ئەچێت و یاد ئەڵێ وەنی وەن تەشەنوجێکە یا شتێ لەبەرئەوە ئەگەر هەن شتێکی لەم مەترسیانە هەبوو یا وەکو لە خێزانەکەیانا بابەتی هەبوو لەسەر نەخۆشی دڵ وا باشترە کە سەردانی پزیشکی پسپۆری دڵ بکات. دکتۆر کاردۆ سپاس بۆ ڕێنمایەکانت سپاس بۆ زانیاریە وردەکانت.